پێنج شەو ڕۆژە لە سەرزەی گەورەن بە ئومێدی سۆراغی کوڕەکەیان. ئەمانە کەس و کاری ڕەعدن، ئەمەش باوچێتی بەتەنها. ونبوونی ڕەعدی کوڕە گەورەی بە جۆرێ کاریگەری لە سەرجێ هێشتووە، نەک هەرتوانای قسەکردنی نەماوە، بەڵکو گۆشەگیریشی هەڵبژاردووە. ئەحمەد مامی ڕەعدە، بەم جۆرە چیرۆکی دیارنەمانی برازاکەی دەجێڕێتەوە. سەعات چاری ئێوارێ لە ماڵێ دەردەچی و جەماعەت دەیبینن، دەلێن بەرەو غابات شۆڕ بیتەوە هاتە خوارێ. جەماعەتەشی دیتیتیان مەرحەبەیە لێ کردیە کن منتەقەی قایمەقامیای ئالێوەندێ تووشی هاترە دوایش شۆڕ کامیرە هەیە، کامیرە چاودێری هەیە لێرە. کامیرەکە لە بینی سەعات پێنج دەبی، پێنج پێنج و تشتێک دەبی، پێنج کەم تشتێک دەبی دەریەکە لێرە شۆڕ بیتۆ هاتە خوارێ. و شەوێش عالم گوتی کاکە هەندە گوتی لێرە دیتمان دەگەڵ گوتی لێنرە ئیدی مۆز بە کۆمان لە دووی دەراتین و دەو ئاوەکان ما بگەڕین، ئەو لایە بگەڕین، ئەو لە شەوێ تووشی قەمسەلەکەی بووین و قەمسەلە و نەعلەکەی و کۆتا جێگا کار ڕەعدی لێبیندرا بێ ئێرە بووە. بە پێی وتێ کە سوکارەکەی جلەکانی ڕەعدیان لێرە دۆزیوەتەوە، بۆیە ئێستا کۆتا هیوا و تاکە هیوای کە سوکارەکەی ڕەعد بۆ سۆراغی کوڕەکەیان ئەم زێەیە، بۆیە بەردەوام بە دوای داگەڕێن لێرە. ڕەعد تەمەنی 26 ساڵە، پێنج مانگا هاوسەرگیری کردووە، پیشەی فیتەری بووە لە ناوچەی پیشەسازی خەبات. ڕۆژی هەینی دوای ئەوەی دەچێتە سەرزەی گەورە دیار نامێنێت. چەند کاژمێرەکە لە دەوروبەری زەی گەورەین، تا ئێستاش هیچ سۆراغێکی ڕەعد نییە. تیمەکانی بەرگری شارستانی و تیمی مەلەوانە خۆبەخشەکان بەردەوام دەگەڕێن بە دوای ڕەعددا. ئێمەش لەگەڵ تیمی مەلەوانەکاندا دەچینە ناو زەی گەورە. چۆنیەتی گەڕانی تیمەکانتان پیشان دەدەین. پارەکە ئەم حالەتە ڕوویدا کچێکە بووتیان کاکەوە کچێک لێرە خنکاوە. ئێمە سوینە شوێنی ڕووداوەکە هیچ بەڵگەیەکمان ندید کە بزانین ئەو کچە خنکای لەوێ. دەرچوو لە سلێمانی پاش هەفتەک تقریبان پێنج ڕۆژ ئێمە لێ دەگەڕانی و ئەومان دیونەمە هەم بەلاشڕۆی، یعنی هیچ بەلگەگ نەبوو کە بزانی ئەو کچە لێرە خنکاوە. بە قورعان جەماعەت بینیان دەڵێ موبایل و قەمسەڵە و شتی وای لێوێ کەوتووە، یعنی هەندی شتی لە پاش خۆی بەجێستووە. لەوانەیە ئەو کابرایە ڕۆیشتی بێ، لەوانەیە خۆی فڕێدا بێنەوە، بەڵام لێرە نەماوە، لەو شوێنی ڕووداوەکە نەماوە، ڕۆیشتووە ئاوەکە تیژە. ئەمە بەبێ بەرامبەر بە خۆبەخشیش دەکەین خەلک لە گەشت و سەیراندا ئەمە جمعانە بەلەمی دەبین دەو ئایا بۆ چاودێری زیەکە دەکەی خەلک لێ نەخنچێتن. یعنی وەکو شخصی خۆشم ئاگادارم سەعات پێنج ئەمە لە ناو حەدی خێدانیشتوین، بەلەمی ئەو بەلەمی ئمە لە دەو زێ بووە. یعنی چاودێری زیەکەمان دەکرد کەسمان نەدیل خۆی بایەتە ناو زەی. ئێستا سەرشمان لێ دەرناسی نازانین، بەس هەدەبی لەگەڵ شەمین بە جێشیان نالێن هەتا بیدۆزنەوە. کە سوکاری ڕەعد داوە لە هاوڵاتیان دەکەن ئەگەر سۆراغێکی کوڕەکەیان دەزانن ئاگاداریان بکەنەوە. داوا دەکەین لە خەڵکی خەبات بیت، لە خەڵکی کەلەکی یاسیناغا بیت، ئەوەی لێ سەیرانگا بووە. ئەگە ئەو کوڕەیان بینیە هەتە ناو ئاوەکەوە خنکایە، بەس دڵنیاییەک بدەن ئەو خانەوادەی ئەو کوڕە. لەئێستە وەک بڵێم خەڵکی ئێمە هە لێرەوە حتا بڕۆ لای گوندەکانی وەردەکە لە دەو ئاوە چاوەڕێین بگەینە نەتیجێ. بە پێی ئامارێکی بەڕێبەرایەتی بەرگری شارستانی هەولێر، لە ساڵی ڕابردوودا 19 کەس لە زەی گەورەدا لە سنووری خەزای خەباتدا خنکاون. ئەم ساڵیش یەک حاڵەتی خنکان هەبووە. تا ئێستاش نازانرێت ڕەعد لە ناو زەی گەورەدایە و خنکاوە یان ون بووە. ئەیوبەرتی تۆڕی میدیای ئێستا، خەزای خەبات.